لە مەرااستیێکكدا بە ئامادەبوونی ژمارێک لە شاعران و شەدایانی کتێب و نووسران و ڕۆشنبیران کتێبی ئەنتۆلۆژیایی شعری نوێی کوردی بە زمانی دانی مارچی ناساننی بۆکرا ئنتیەم ڕۆتایبەتە بە ناسندنی ئەتۆلۆگیای شارین نوێ کوردی. کە چلوۆ شاری کورد بەشدار بوون تەنانە دەو شارایرانش کە بە کوردی نانووسن بە عربی و بە توورکی و بەفاسیە نووسن، شاری ئەویش تەرژمەراوە بۆ زمانی داری مارکی. ئەم پرۆژێار نزیکەی پێ ساڵە گرروپێکی خۆبەخش لە شاعی کورد و لە دانیمارککی ئەخەریکی کۆکردنەوە و هەڵبشاردنن و وەرجێڕانی شارەکانە ئێستا لە کتێبێکە بڵاو تۆ لە دانیمارک بەناوی ئەتلۆژیای شاری نوێی کوردی کە بە شێوێکی گشتی وێنەیەکی گشتی دنیاشاری کوردی پیششانەیە بۆ خوێنەرانی دانیمارک کتێبەکە لەلایەن چلوۆ شاعری کورد بەپی ئەو ناوچە جوگرافیایی کە شاعرەکان لەی نیشتتە جێن نووسراوە، شعرەکان گزارەش لە جوانی سرشت و دڵداری و چەندین بابی تر دکان پێاتوە لە شاعید لە هەموو پارچەکانی کوردستانەوە هەڵماندا و ئێمە لە دەنی ماك ئەو شاعرانە کۆ بکەینەوە کە بە زمانێکی هاوچرخانە دەنووسن لە هەفتەکانەوە تا ئەمڕوو کتێبەکە دوو زمانەوە تا. دەینماارکی و زمانە ڕسەکەین ڕسەنەکەی تیاکە کوردی و چەند زاراوەیەکی کوردی شیتییا هەروە ئەو شاعرانی کە نەیانتویوە بە کوردی بنووسێتتر بەهی ئەوەی لەو هەندێ ناوچی کوردستان قەدەخە بۆ بە کوردی سەکەن نا چار بوون بە زمانی ئەو شوێنانە بنووس ئەمانش جێتیاکرراوتەوە ئەما دووەم کۆرمانە لەم گەشتەمانە لە کوردستان یەکەم کۆرمانکرد لە سلێمانیهشدەی مانگ هەمڕۆئێرشش لە وەزارەتی ڕشنبری ئەوانەوە کوڕەیەکی ناسانندنی بۆ بکەین وەکو پروۆژەیەکی تەوابتە و بۆ وەرکێڕانی ئەدەبی ئێمە بۆ زمانەکانی تر و زیاتر نسانندنی ئەدەبی ئمە بەگەلانی تر تێبەکە جۆر جۆرا و جۆراتتییەتی باسی سروش تەەکەتییەتی باسیهین نکاتتییەتتی باسی شەڕ و جنگ و دەرکەوتەکانی جنگ و کارەساتەکانی یەک لە دوایەکانی کە بەدوای کوردەوە بوون بۆە کۆی شارەکان دەتوانین دەستەر و500شارگرێتەوە ئەگەر لە کوۆی گشتی هەمووی زیاتر لەوەە شارەکانی کتێبی ئەتۆلژیای شعری نوێی کوردی بە زمانی دانی مارچی باز لە نەهاەتتی یەک لە دوایکەکانی کوور دەکات لە ڕابردوودا هەروەها زیاتر لە 150 شعر لەنێو کتێبەکەدا هەیە و باز لە سەکتتەرە جیاوازەکانی ژیان دەکات پاشا سەنگەر، گەلی کوردستان، هاولێر